بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان مامۆستایان، لە دەرسی ڕابردوو کە باسی پاراستنی سنەتمان کرد و ئەو گومانەی کە دەخرێتە سەر فەرموودەکان و سنەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی کە گوایە پارێزراو نەبووە، تەنیا قورئان پارێزراو بووە و بە بەڵگەی ئاەتی ژمارە نووی سوورەتی حجر کە خوای گەورە دەفەرمێ ئینا نحن نزلنا الذکر وإنا له لحافظون. ئێمە بڵێن لە دەرسی ڕابردوو باسی بەڵگەکانی ئەوان و باسی مەوزعی شاهد و ئەو جاش کۆمەڵە شتمان باس کرد کە ئێمە چۆن ڕەدی ئەم گومانە بدەینەوە. ئینشاءڵڵا بە پشتیوانی خوای گەورە لەم دەرسە کوتایی بەم مەوزوعە دەینین و زۆربەی شتەکانمان باس کرد، ئاماژەمان پێکرد لە دەرسی ڕابردوو. تەنیا یەک دوو خاڵ ماوە و یەک لەو بەڵگانەی کە بەڕاستی دەمەوەی زیاتر لەسەری بۆستین ئەویش بەڵگەی مێژوویە لەسەر پاراستنی سنەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی. بۆیە ئێمە بڵێن یەک لەو خاڵانە کە قورآن و سنەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی دوو شتی پێکەوە بەستراون و مقتەرینن، یعنی ملازمن بۆ یەکتر و تەواوکەری یەکترن. بۆیە ئەمە خۆی لە خۆیەوە ئەوە دەگەینی کە پاراستنی یەکەکیان پەیوەستە بە پاراستنی ئەوی تر. یعنی لەبەرەوە کە قورآن و سنت هەردووکیان پێکەوە بەستراون و سنەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی حجیەتەکەی لە خودی قورآن وەرگیراوە، کەواتە حفظ القرآن يستلزم منه حفظ السنة. یعنی ئەگەر یەکێک بڕوای وابی کە قورآن پارێزراوە، لابد ئللا دەبی بڕوای وابی کە سنەش پارێزراوە. بەڵام تەنیا یەکێک بڕوای وابی کە قورآن پارێزراوە سنە نە، کەواتە ئەمە وەکو گوتمان نە لە قورآن تێگەیشتووە و نە لە سنە تێگەیشتووە. وەکو باسمان کرد ئەم دوو سەرچاوەیە هەردووکیان پەیوەندیەکی بەهێز لە نێوانیاندا هەیە و بڵێن تەواوکەری یەکترن و متەلازمن و پێکەوە بەستراون. ئەوجا سنت طبعا تابعی قورآنە، حتما بە پلەی یەکەم قورآن دێت، دوای سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم دێت، کەواتە سنە تابعی قورآنە، قورآن مەتبوعە. قورآن چییە؟ مەتبوعە. کەواتە حفظ المتبوع يستلزم منه حفظ التابع. ئەمە شتێکی ینی هەندێک شتی بڵێن منطقین، یعنی مسلمە. حفظی مەتبوع پەیوەستە بە حفظی تابع. یعنی ئەگە هەر نمونەیەکی بەسیط بینەوە، ئێمە تابع و مەتبوعمان هەیە، کەسێکمان هەیە دەسەڵاتدارە، عادەتەن کەسی دەسەڵاتدار و سەرکردە و ئەوانە بە تایبەتی ئێستا ئێمە بە سەردەم ئێستا دەکەین، وئیلا لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم دەسەڵاتداریش نە حیمایەی هەبوو نە تابعی هەبوو بڵێن لە دەوروبەری کە بیپارێزن. بەڵام باسی ئێستا دەکەین، نمونەیەکی ئێستا هەر دەسەڵاتدارێک دەبینی دەیان کەس حیمایی دەکەن، وانە؟ کەواتە دەسەڵاتدارەکە خۆی چییە؟ خۆی مەتبوعە، حیمایەکەی چیە؟ تابعە، وانە؟ ئێ باشە ئەگەر تابعەکە پارێزراو نەبی، ئایا مەتبوعەکە پارێزراوە؟ یعنی یەکێک حیمایە هەمووی کوژران بۆ نمونە، ئێ خەڵکەکە بۆ حیمایی دەکوژی غێر بۆ ئەوەی بگەنە خۆی، بۆ ئەوەی خۆی دەستگیر بکەن یان بگرن یان لە ناوی ببەن یان بکوژن، وانە؟ دەکرێ یعنی خۆی پارێزراو بی بەڵام ئەتباعەکانی دەوروبەری کەس نەمینی. ئێ حتمما ئەوانە چونکە ئەوانە وجودیان بۆ ئەوەی چ بکەن؟ حیمایی مەتبوعەکە بکەن. کەواتە مەتبوعەکە پاراستنی ئەو پەیوەستە بە پاراستنی چی؟ تابعەکانیش. ئێمە باسی قورآن و سنەتە کرد، قورآن تابعی سنة تابعی قورآنە، کەواتە قورآن مەتبوعە، بۆیە حفظ المتبوع يستلزم منه حفظ التابع. ئەتوو بڕوات وابی قورآن پارێزراوە، ئێ پاراستنی قورآن پەیوەستە بەستراوە بەچی؟ بە پاراستنی سنەتی پێغەمبەر درود خوای لەسەر. بابەتی حەسر مەسەلەن کە ئەوان دەڵێن وڵا ئاەتەکە حەسری تێدا کە بڵێن باسی تەنیا قورآانەکە ئینا نحن نزلنا الذکر،. بەو تەفسیرەی کە ئەگەر بڵێن ذکر مەبەستی پێ قورئانە، تەبعەن کە ئێمە لە دەرسی ڕابردوو باسمان کرد کە ذکر بە مەعنا فراوانەکەی سوننەش دەگرتەوە، بەڵام ئەگەر تەنانەت گوتمان ذکر بە مەبەستی قورئانیشە، لێرە ئەوان کە دەڵێن وڵا لەبەرەوە جار و مەجرور پێشکەوتووە ئەمە دەلالەتی حەسرە، نەخێر ئێستا لێرە زانایان و ئەهلی تەفسیر کە دەڵێن ئەمە زیاتر بوو وەزن و قافیە و سیاقی ئایەتەکان و بوو ئەو سەجعەی لە نێوان ئایەتەکاندا هەیە، بۆیە لێرە جار و مەجرور پێش کەوتووە بۆ لە ڕووی بەلاغەتەوە نەک لە بۆ مەسەلەی حەسرەکە. ئەمە یەک. دووەم ئەگەر بڵێن ئەمە دەلالەتی حەسرە، حتا حەسر خۆشی پلەی هەیە، ئاستی هەیە، ئاستی جیاوازی هەیە. مەسەلەن لێرە دەڵێ ئەگەر مەبەستی پێ حەسری حەقیقی بی بە قورئان، دەبی وشەی قورئان لە جیاتی ذکر لەو سورەتە دەبی لەو ئاەتە دەبی وشەی قورئان بە سەراحەت بهاتبوو، بەڵام وشەی قورئان نهاتووە، وشەی ذکر هاتووە. کەواتە ئەمە خۆی لە خۆیەوە مەبەستی پێ حەسری حەقیقی نییە. ئەوجا ئەگەر ئەوەش نەبی ئەداتی حەسریش، ئەدەواتی حەسریش ئەمە بڵێن ئاستی جیاوازمان هەیە. مەسەلەن دەڵێ جار و مەجرور لە ئاستی سێ دێت، لە ئاستی سێ کە جار و مەجرور پێش بکەوی لە ئاستی سێ دێتن بۆ حەسر، بەڵام بە دەرەجە یەک بە طریقی ما ما وئیلا، ما وئیلا ئەمە بە دەرەجەی یەکەم دێتن لە ڕووی حەسرەوە. بە دەرەجەی دووەم ئینەما کە تفید الحصر بالدرجە الثانیە بە دەرەجەی دووەم. طبعا کە ئەمەش بڵێن لە ئاەتەکە نەبە ما وئیلا نەبە ئینەما هاتووە، تەنیا ئەوەیە کە لەوێ وئینا له لحافظون کە بڵێن جار و مەجرورەکە پێشکەوتووە، ئەویش وەکو باسم کرد کە لێرە مەبەستیان پێ چییە، مەبەستیان پێ دەلالەتی بڵێن بۆ بەلاغەیە، یعنی لە ڕووی بەلاغەوە نەک لە ڕووی حەسرەوە. دوای ئەوە یعنی ئێمە بەڕاستی ئەگەر بێت و کەسێک بڕوای وابی کە سنەتی پێغەمبەر درود خوای لەسەر بی پارێزراو نەبووە، هەرچی ئەوەی کە ئێستا لە بەردەستمانە ئێمە گومانمان لێ هەیە و هیچی ئێمە دڵنیانین کە ئەوە فەرموودەی صحیحی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەو کاتە بەڕاستی زۆر بەی زۆری ئێمە ئەحکامی ئیسلام تەعتیلەکەین، یعنی ئەحکامی ئیسلام زۆربەی زۆری تەعتیلە بی لەو کاتە و خەلەلێکی زۆر گەورە لە دین یعنی بەدین دەکەوی. لەبەرەوە وەکو گوتمان ئەحکامی شەریعەت یعنی زۆرینەی لە سنە وەرگیراوە، تەعسیلی ئەحکامەکان زۆربەی بڵێن بە سنە بڵێن مەشروعیەتی ئەحکامەکان تەعسیلی ئەحکامەکان بە سنەیە، بە قورآانیشمان هەیە بەڵام زیاتر سنەیە. دوای مەسەلەن هەر لە خودی قورآن دەیان ئاەتی قورآن کە ئێمە پێشتریش ئاماژەمان بە زۆر لەو ئاەتانەمان کرد، بەڕاستی یعنی حەسرەبی بە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم، یعنی وەکو بڵێ وەکو بڵێ ئەم ئاەتانە تەنیا بۆ سەحابە دابەزینە، ئەمە خۆی لە خۆشەوە تەعنە لە قورآن، تەعنە لە کۆی گشتی دین. یعنی یەکێک بڕوای وابی کە هەرچی ئاە ئەو ئاەتانەی کە خوای گەورە فەرمانەکە بە مسلمانان کە دەبی بە شوێن پێغەمبەر بکەون صلی الله علیه وسلم، جێرایەلی فەرمانەکانی ئەو بن، ڕازی بن بە حوکمی، هەتا دوای ئەو ئاەتانەی کە پێشتر زۆرمان ئاماژە پێکرد خوێنمانەوە لە گومانەکانی تریش، کەواتە ئەوانە تەنیا شمولی سەحابە دەکەن. یعنی ئەمە بەڕاستی خۆی لە خۆیەوە ئەمە تەنقیسی شەئنی قورئانیشە، ئەمە تەعندانە لە قورئانیش. بۆیە ئەمە زۆر جار دەڵێن تەعندان لە سوننە تەعندانە لە قورئان، تو بتەوێت نەتەوێت. بۆ لەبەرەوە چونکە گوتمان بەڵگەیەتی سوننە حجیەتی سوننە لە چی وەرگیراوە؟ لە قورئان وەرگیراوە. کەواتە تو ڕەدی بکەوە، تو ڕەدی دەیان بەلکو سەدان ئاەتی قورئانی پیروزەکەوە، کە خۆی لە خۆیەوە ئەمەش بەڕاستی بەڵگەی ئەوەیە کە ئەتوو نە لە قورئان تێگەیشتی ئەو کەسانەی کە ئەو بۆچوونەیان هەیە و کە خۆشیان ناوی لە خۆیان دەنێن قورئانی، کە ئەمە بڵێن ناوەکی بێ ناوەڕووکە، ناوەکی بێ ناوەڕووکە. وئیلا وەرە کاکە ئەگەر تو فعلا ئەهلی قورئانی، ئەمانە هەمووی ئاەتی قورئانن، وەرە تو جێبەجێی کە. خۆ معقول نییە، ممکن نییە ئەو ئاەتانە تەنیا بۆ جیلێکی دیاریکراو دابەزی بن کە جیلێ سەحابەیە، کە ئەم دینەش کە بۆ. بۆ ئومەت هەمووی هاتووە هەتا ڕۆژی قیامەت، وما ارسلناک الا کافة للناس، کە یەکێک لە تایبەتمەندیەکانی ئاینی پیرۆزی ئیسلام خلودیەتە، یعنی ڕیسالەت الاسلام الخالدە، یعنی هەتا قیامەت هیچ دینێکی تر نایەت، هیچ پێغەمبەرێکی تر نایەت. ئیکەواتە دەبی ئەم دینە شمولی هەموو کەسێک بکە تا ڕۆژی قیامەت، هەر کەسێک کە دێت دەبی شمولی ئەویش بکە کە خۆی بە مسلمان دابنێ، دەبی ئەم ئەحکامانە شمولی ئەویش بکە. ئەگەر تو سنەی لێ بێدەرێ ئەدی ئەو ئاەتانە تو چۆن جێبەجێ دەکەی، چۆن تطبیقەکەی، چۆن اقتدا بە پێغەمبەرێک دەکەی صلی الله علیه وسلم کە خوای گەورە پێغەمبەری کردە قودوە و پێشەوای مسلمانان، چۆن اقتدا پێ دەکەی لە کاتێک کە تو بڕوات بە سنەتەکەی نییە، کە سنەتەکەی لەناو چووە، پارێزراو نەبووە، وەرە فەرموو ئەم ئاەتەم بۆ جێبەجێکە، ناتوانین. بۆیە ئەمە دەینە خاڵی ئەخیر، بەڵام هەر دەمەوێت ئینشاڵە لەو کاتەی کە لە پێشمان ماوە قسەی لەسەر بکەین، ئەویش کە بەڕاستی بەڵگەی مێژوویی لەسەر پاراستنی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. یعنی واللهی ئەوەی شارەزایی لە مێژووی ئیسلام هەیە و مێژووی سنت هەیە، تەنانەت ئەگەر بەڵگەیەکی صریحمان نەبی لە قورئان و لە سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم و بەڵگەی عەقلیش نەمان بی لەسەر پاراستنی سنە کە هەمانە وەکو باسمان کرد، ئەگەر نەشمان بی گریمانە، واللهی بەس بەڵگەی مێژوویی کیفایەتە لەسەر ئەوەی کە بەڵێ سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم پارێزراوە، پارێزراو بووە و خوای گەورە فعلا ئەم بڵێن زانایانی ئومەتی ئیسلامی مهەیئ کردووە کە ئەو هەموو هەوڵ و ماندووبوون و تێکوشانەی کە کراوە ئەنجام دراوە بۆ پاراستنی فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم، کە ئەمە بەڕاستی ئەمە خۆی لە خۆیەوە کیفایەتە کە کەسێک قەناعەت بەوە بکە، بەلکو دڵنیا ببیتەوە ئەو حەدیسەی کە لە هەموو فلتەرەکانی ئەهلی حەدیس تێپەڕ بووە بەو مەنهەجە زانستی وردە کە دیراسە و لێکۆڵینەوە کراوە لە بۆ هەموو حەدیسەک، بەلکو لە بۆ هەموو ڕیوایەتەک لە ڕیوایەتەکانی حەدیث، ئەمە خۆی لە خۆیەوە بەڵگەیەکی زۆر بەهێزە لەسەر ئەوەی کە ئەو حەدیسەی کە زانایان اتفاقیان لەسەرەکە صحیحە، کەواتە بەڕاستی کەسێک بۆی نییە ئێستا بێتن بە هەر بیانووەک، بە هەر پێوەرەک، بە هەر ناوەک بێتن گومان بختە سەر ئەو فەرموودەیە. ئەگە بینە سەر پێوەرەکانی ئەهلی حەدیث لە ڕووی زانستیەوە کە ئەوان چۆن مامەڵەیان لەگەڵ حەدیث کردووە، چەند بە وردی دیڕاسی حەدیث کراوە، چ جهودێک ئەنجام دراوە، چەند زانستێک دامەزراوە، زانستی سەربخۆ. یعنی ئێمە ئێستا کاتی باسی زانستەکانی فەرموودە دەکەین، ئەمە ناڵێن ئێمە زانستێکمان هەیە، ئەمە عادەتەن دەڵێن علوم الحدیث، کە دەڵێن علوم الحدیث بە کو، کەواتە ئێمە کومەڵە زانستمان هەیە، هەر یەک لەو زانستانە ئوسوڵ و زاوابت و بنەما و تایبەتمەندی خۆی هەیە. دەیان زانای گەورەمان هەیە لە ئیسلام بڵێن کە کتابیان داناوە لەو زانستە. کۆمەڵە زانست تایبەتن بە سەنەدی حەدیث کە پێی دەگوترێ علومی ئیسناد، کۆمەڵە زانست تایبەتن بە مەتنی حەدیث کە پێی دەگوترێ علومی مەتن، کۆمەڵە زانست مشتەرەکن لە نێوان سەنەد و مەتن. یەعنی دیراسەیەکی وا ورد کراوە، یعنی بگەتە ئەو ئاستە. بەڕاستی من زۆر جار دەڵێم بەداخەوە، بەداخەوە کە ئێمەی موسڵمان گومانمان لێبی کە لە کاتێک هەندێک لە مستەشرقەکان، ڕۆژهەڵاتناسەکان کە فعلا کە ئەوان هاتوونە فعلا وەکو دەڵێن عن علم على بینە، کە هەندێک بە قوڵی مێژووی سنە و دیراساتی حەدیث و دینیان خوێندیە، کە بێن چ بکەن؟ بێن وەصفی علومی حەدیث بکەن بە وەصفێکی ڕێک و جوان و بەرز، کەچی تو خۆت گومانت لێ هەبی. یەکێ وەکو مەرجلیوث، مەرجلیوث کە مستەشرقێکی بڵێن کە یەکەکە لە دژمنەکانی سنە و ئیسلام، بەڵام قسەیەکی حەقی هەیە کاتی کە دێتن اطلاعەکە لەسەر علومی حەدیث دەڵێ چی؟ دەڵێ ليفخر المسلمون ما شاءوا بعلم حديثهم. دەڵێ حەقە ئینسانی مسلمان فەخر و شانازی بکە، سەری بەرز بی دائما بە علومی حەدیسی، بە علومی ئیسناد و علومی حەدیسی خۆیان. یعنی بێبڕوایە کافرێک، جوولەکەیەک، مستەشرقێک کە هاتووە بەس قسەیەکی حەقەڵی، چونکە ئەو قسەیە کە دەکا علمی پێ هەیە، دەزانی ئەو علومانە جێی ئەوەن کە ئینسانی مسلمان دائما سەری پێ بەرز بی. فەخر و شانازی بکە کە ئیسلام بەو شێوازە گەشتوتە مە تحقیق کراوە لە هەموو قسەیەک تەنانەت نەک لە قسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەمە وەکو دین و وەکو تەشریع و وەکو وەحی مامەڵە لەگەڵ کرێ بەڵکو قسەکانی سەحابە قسەکانی تابعین زانایان یعنی ئەوانە هەمووی تحقیق کراوە لە قسەکانی ئەوان یعنی بەسەنەت گەشتوتەمە یعنی هەندە قسە هەیە مەسەلەن کە دەڵێ ئیمامی شافعی یان ئیمامی فلان مەسەلەن ئیمامی بخاری إلى آخره مەسەلەن ئەم قسەی کردووە جارو هەیە دەبینی زانایان هاتوونە تحقیقیان کردووە وڵا ئەم قسەیە نیسبەتەکەی هەڵەیە هەڵەیەکی تێدا زعفەکی تێدا ئەم قسەیە قسەی ئیمام شافعی نییە با قسەکە بەناوی ئیمام شافعیش بەڵاو بیتەوە مەسەلەن بۆ نمونە کەواتە ئەگەر تحقیق کرابی لە قسەی ئەئیمە هەمووی بە سەنەد و بە وردەکاری و بە ئەوە گەشتوبیتە ئێمە یعنی دەکرێ ئەمە گومان بێخینە سەر ئەوەی بڵێن وڵا تەقسیریان کردووە عولەمای ئیسلام زانایان ئومەتی ئیسلامی تەقسیریان هەبووە لە گەیاندنی حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمە یعنی ممکن نییە من باب ئەولا کە گەر قسەی زانایەک ئەو هەموو گرنگی و بەسەنەد و بەڕیوایە و بەوە هاتبی کە پێ دەگوترێ ئاثار ئەوانە ئەخبار و ئاثار ئێ چۆن ئەمە لە حەدیث مەسەلەن کەمتەرخەمیان کردبی شتێ وا ممکن نیە بۆیە ئێمە بەلکو دەبینین یعنی لە ڕۆی حەفزەوە لە ڕۆی حەفزەوە زانایانی حەدیث نەک تەنیا گرنگیان بە حەدیث داوە وەکو جەمع و وەکو نوویسینەوە بەلکو لە ڕۆی حەفزیشەوە و بە تایبەتی ئێمە کە باسی ئەو سەردەمانە دەکەین کە بڵێن خوای گەورە بەهرەی حەفزی پێبەخشی بوون بە مسلمانان و بە تایبەتی بە عرب کە عرب بە حکمی ئەوەی کە بڵێن زۆربەی نەخویندەوار بوون کە خوای گەورە دەفەرمێ وهو الذي بعث في الأميين رسولا منهم کە لێرە ینی خوای گەورە بەرامبەر ئەو کەسەی کە نەخویندەوارە بەهرەی حەفزی پێبەخشیوە بۆیە حەفزی زۆر بەقوت بووە بۆیە کابرا بە هەزاران ئەبیاتی شعری و ئەنسابی عەرەب و ئەنسابی قوڕەیش و ئەوانەی لەبەر دەکرد پێش ئیسلامیش بۆیە دەبینین یعنی لە نێو ئەهلی حەدیث ئێمە لە قەبێکمان هەیە لە قەبێک پێ دەگوترێ الحافظ کە ئەلقاب علمی شەش لەقەبی علمیمان هەیە پێ دەگوترێ الألقاب العلمية للروات کە نزمترینیان لەقەبی ڕاویە یان المسند بەڵێ ئێمە هەمانە بەس کەمن ئەوانە هەر دەگمەنن ئەوەی کە تەنیا مجرد ڕاویە راوی الحديث مسند للحديث بەڵام لە ڕووی دیرایە و مەعریفە و فقی حەدیث و لە ڕووی ئەوە بڵێن شارەزایی نەبی ئەمە هەمانە بەس کەمن ئەو جایمە محەدثمان هەیە ئەو جا حافظمان هەیە لە حافظ بەرزتر ئێمە حاکممان هەیە حجەمان هەیە ئەمیر المؤمنین في الحديثمان هەیە بەڵام مەبەستم لە لەقەبی حافظ دێت لەقەبی حافظ تەسەورەکەن کە زانایان خلافیان هەیە لەسەر بابەتی حافظ ئای ئەم حافظە دەبی چەند حەدیسی لەبەر بی هەتا لەقەبی حافظی پێ ببەخشرێت طبعا زۆربەیان دەڵێن نابی لە 300 هزار حەدیسی کەمتری لەبەر بی 300 هزار بەڵێ هەندێک هەیە دەڵێ 100 هزار ئەگە یەکێک 100 هزاری لەبەر بی یعنی کەمیەکەی ها هەندێک ئەوش دەڵێن 100 هزار یان هەندێک دەڵێن 200 هزار بەڵام زۆربەیان دەڵێن نابێ لە 300 هزار حەدیسی لەبەر بی هەتا پێی بگوترێ چی حافظ کە ئەمە ئەمە باسی حفظی حەدیسەکەین کە بە سەنەد و مەتن نەک بەس چی بە مەتن کە ئەمە مەتنەکەمان پێ لەبەر ناکرێ ئەو تووەرە ئەوجە خواستن سەنەت یعنی حفظی سەنەت قورسترە لە حفظی مەتن وانە چونکە چییە؟ چونکە هەمووی تەشابه و لەیکچوون هەیە لە نێوان سەنەدەکان هەمووی ناوە تووەرە ئەم سەنەدانە هەمووی زەبت کە و تێکەل مەکە بە یەکتر کارێکی زۆر قورسە بۆیە دەڵێ دەبی 300 هزار طبعا هەندێک لە زانایان بە 300 ڕازی نەبووینە یعنی یەک لە لەو زانایانە ئیمام ئەحمەدی کوڕی حەنبەل کاتی کە جارێک لێ دەپرسن دەڵێ یا ئیمام یا شێخ ئەگەر یەکێک 100 هزار حەدیسی لەبەر بی دەکرێ بڵێن ئەم کەسە حافظە دەڵێ نەخێر سەد چییە؟ دەڵێ ئەدی ئەگەر 200 هزار حەدیسی لەبەر بی دەڵێ نا. هەر کەمە. دەڵێ ئەدی ئەگەر 300 هزار حەدیسی لەبەر بی؟ دەڵێ کەمە. دەڵێ ئەدی ئەگەر 400 هزار حەدیسی لەبەر بی؟ ئەوەی دەجێرتەوە دەڵێ وەکو بڵێن ئیمام ئەحمەد ماندوو بوو هەر بڵێت کەمە کەمە. دەڵێ کاگوتی ئەدی ئەگەر 400 هزار حەدیسی لەبەر؟ دەڵێ فأشار بإصبعه يمنة ويسرى. جوابی مەدەوە یعنی ماندوو بوو هەر بڵێ نا نا. ئەم جارە هەر بە پەنجە بڕۆیشت و مایت. گوتی ئەدی ئەگەر 500 هزار حەدیسی لەبەر بی؟ گوتی أرجو أن يشمله. یعنی زۆریشی بەدڵ نەبوو بەس گوتی ینی ئومێدەوارم باشە باش خراپ نییە. 500 یعنی دەکرێ بڵێن ئەمە حافظە. یعنی 400یشی پێی کەم بوو. هزار ها حەدیث. آخر حەدیثەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە ڕێی ئەو ئەوانە گەشتوتەمە، لە ڕێی ئەو گەورە زانایانە گەشتوتەمە. بۆیە ئەمە ئەوانە هەمووی بەڵگەی مێژوویین. یەکێ وەکو ئەبوو زۆرعەی ڕازی کە یەکێکە لە گەورە ئیمەی حەدیث کە بڵێن لە قەرینی ئیمامی بخاری مسلمیش بووە، یعنی جارێک دەڵێ کابرایەک لە مەجلسێک تەلاق دەخوت، دەڵێ من تەلاقم کەوتبی ئەگەر ئیمامی ئەبوو زۆرعە 200 هزار حەدیسی لەبەر نەبی. دەڵێ خەڵکانێکیش لەوێ گوتیان کاکە تو جارێک لو تەلاقت خوارد ئەدی ئەگەر ئەوەندەی لەبەر نەبوو، یعنی تو تازە تەلاقت کەوتی ئەگەر لەبەر، وەکو بڵێن ئەو دڵنیا بوو لەوەی کە زیاتری لەبەرە، بەڵام مهم گوتی تەلاقم کەوتبی ئللا 200 هزاری هەر لەبەرە. وڵا گوتیان چوونە لای گوتیان یا شێخ ئەوە کەسێک ئەو قسەی کردووە تەلاقی کەوتووە یان نە، با بزانین یعنی تۆ 200 هزارت لەبەرە یان نە. گوتی ئەبوو زۆرعە فەرمووی چی؟ فەرمووی نا با ئەو مرتاح بی تەلاقی نەکەوتووە، چونکە من 200 هزار حەدیسم لەبەرە وەکو ئەوەی کە ئێوە قل هو الله احدتان لەبەرە، یعنی نەک حەفظێکی اعتیادیش، بەڵام من 300 هزار حەدیسی ترم لەبەرە غەیری ئەو 200، بەڵام پێویستیم بە مراجعە هەیە، یعنی حەفظەکەم وەکو ئەو 200 نییە، بەڵام بە ئەو دڵنیابی کە ئەوەی کە گوتیتی کەمیەکەی من ئەو 200 کە لەبەرمە وەکو ئێوە قل هو الله احد چون لە لەبەرتانە ئەو ئەوە لەبەرمە. لە ڕێی ئەوانەوە بووە. بۆیە مەسەلەن بەڕاستی یعنی نمونەی زۆر یعنی بڵێن مایەی سەربەرزی و شانازی ئومەتی ئیسلامی و مسلمانانە کە ئێمە ئەو نمونانە باسەکەین، ئەو گەورە زانایانی ئیسلام کە یەک لەوانە ئێمە یعنی کە بەداخەوە زۆرترین ڕەخنە کە تەوجیهی زانایانی فەرموودەناس دەکرێ تەوجیهی ئیمامی بخاری دەکرێ. بوو لەبەرەوە کە ئەوان مەبەستیانە، چونکە ئەگەر وەکو بڵێن ئیمامی بخاری گەورەترین و بەرزترین ئیمامی ئەئیمەی حەدیسە و کتێبەکەی سەحیحەکەی کە بەرزترین لە ڕووی سەحەتەوە لە ڕووی ئاستیەوە لە ئاستی یەکەمەوە دێت، ئەگە بێت و تو تەعن لەو بدەی کە ئەو کەواتە ئەوانەی تر ئاسانترە. ئەگە بێت و تو گومان لەسەر ئەو دروست بکەی کەواتە گومان دروستکردن لەسەر زانایانی تر کە بە مەنزیلەیەکی مەرتەبەیەکی نزمتر ئەوە هەر من باب ئەولایە. بۆیە زۆرترین ڕەخنە دەتوانین بڵێن تەوجیهی ئیمامی بخاری دەکرێت هەر بە ئەنقەست بۆ ئەوەی کە وەکو گوتمان لەو ڕێیەوە کە تەعن لە سوننە بدرێت. یەکی وەکو ئیمامی بخاری قسەتێکی مەشهوری هەیە کاتی کە دێت سەردانی بەغدا دەکە کە وەبزانم یعنی زۆربەتان بیستوتانە کە دێت سەردانی بەغدا دەکە. طبعا ئیمامی بخاری دەڵێ یعنی دەیان جار هاتوتە بەغدا. طبعا شار نەمابوو لەو سەردەمی خۆی، وڵات نەمابوو، شار نەمابوو کە بڵێن زانایانی حەدیسی لێبی کە ئەو سەفەری بووی نەکردبی و نەچووبی لە لای شیوخەکانی ئەو جێ ئەو وڵاتە ئەو شارە دانیشتبی دەرسی خوێندبی کە وەکو زانایان دەفەرمونون زیاتر لە 1000 مامۆستای هەبووە، 1080 مامۆستای هەبووە کە هاتوتە بەغدا، نەک جارێک دەیان جار هاتوتە بەغدا. کە دەڵێ جارێک کە والی بەغدا کە دەبیستی ئیمامی بخاری بەتەمایە سەردانی بەغدا بکە، یعنی و ناوبانگێکی هەیە ئیمامی بخاری، هەر ویستیتی بزانی ئەم علمە یعنی وەکو بڵێن اختیبار بکە، تاقیکردنەوەی ئیمامەکان کە ئەمەش نەریتێک بوو لە ناو زانایانی حەدیث کە هەوڵیان دەدا ڕاویەکان اختیباری زەبتیان بکەن، اختیباری حەفظیان بکەن. یعنی لەوە نەوەستان ڕاوی اعتیادی، بەڵکو تەنانەت گەورە شیوخ و زانایانی حەدیثیش کە اختیباریان دەکرد بزانن ئایا حەفظیان لە چ ئاستێکدا. بۆیە کە ناوبانگی ئیمامی بخاریان بیستیە، گوتیان بانگی زانایانی بەغدایان کرد، گوتیان وەرن. ئیمامی بخاری کە دێت دەمانەوێت ئێوە بە شێوازێک تاقی حفزی ئیمامی بخاری بکەنەوە. کە دێن وەکو بڵێن ئەو پلانە دادەنێن ئەو دە عالمی بەغدا دێن هەر عالمەک دە حەدیث دەینی ئەو دە حەدیثە چ دەکا؟ سەنەد و مەتنەکانی دەگۆڕی. سەنەدی ئەو حەدیثە بوو مەتنێ ئەوە مەتنێ ئەو بۆ ئەوە هەمووی تێکەلەکە. ئەو جا اتفاقەکەن دەڵێن کە ئیمامی بخاری هات یەک بە یەک دە حەدیثەکەی بۆ بخوینتەوە پرسیارەکە. پرسیار لە ئیمامی بخاری دەکە بزانی ئەو حەدیثانەتان بیستی ئەو حەدیثەت بیستیە یا شێخ؟ طبعا ئیمامی بخاری کە دێت و دوای ئیسراحەت و ئەوە والی بەغداد دەڵێ کۆمەلە زانا و ئەوانە هاتینە هەندێک پرسیاریان هەیە دەڵێ باشە لە قاعەیە کو دەبنەوە دەڵێ فەرموو پرسیارەکانی خۆت بکە ئەویش دەڵێ یا شێخ دە حەدیسم هەیە بزانم ئەو حەدیسانە ئەتوو بیستی تا حەدیث کە دەڵێ حەدیسێک دەخوینتەوە کە تەواوە کە ئیمامی بخاری دەڵێ نازانم ئەو حەدیسە چییە کە حەدیسی دووەم سێیەم هەر دەڵێ نازانم. یعنی وەکو بڵێ خەلکەکە بە گومانەکەوی یەکەم جار دەڵێ ئەوە ئەو عالمە گەورەی ئەو شەیخە گەورەی ئەوانەی کە نازانن وەزعەکە چییە و پلانەکە چییە دەڵێن ئەوە ئەو هەموو حەدیسە دەڵێ هیچ نازانم. دەڵێ هەتا دە حەدیسەکەی تەواوەکە ئەوێ دووەم تەواوەکە ئەوێ سێم تەواوەکە هەتا دە هەر یەک دە حەدیس دە عالم ئەو بنە چەند بوونە 100 حەدیس. ابن حەجەر عەسقەلانی دەفەرمی چی؟ دەفەرمی بەلامەوە شتێکی ئاساییە کە ئیمامی بخاری ڕەسەن کەشفی کەشف بکە کە ئەو ئەو سەد حەدیسە هەمووی سەند و مەتنەکان گۆڕدراون. ئەمە ئاساییە چونکە ئیمامی بخاری لەوە زۆر بەرزتر و گەورەتر و حافظترە کە ئەو حەدیسانە بێ ئاگابی لەو حەدیسانە لەو سەد حەدیسە. ئێ خۆ تەبعەن خۆ نەیان گوت بۆ ئیمامی بخاری ئاگادار با ئەمتحانت هەیە لە بەغدا سەعات ئەوەندە وەکو لای خۆمان ئەو مەلزەمەش ئەوەندە لاپەڕەیە داخلە بۆ امتحان بڕۆ ئەو دوو هەفتەشت لە پێشە ئەو جەژنێتە امتحان نیوەی غەڵەتە دەرناچی ئەوە هاتووە بە حساب سەردانی کردووە ئاگای لە هیچ نییە هاتووە هەر پێشیان نەگوتووە بابەتەکە امتحانە و پرسیارە یەک بە یەک جا ابن حەجەر دەفەرمی چی؟ دەفەرمێت ئەوە بەلامەوە زۆر زۆر ئاساییە و جێ سەیر و سەمەرە نییە کە ئیمامی بخاری بزانی کە ئەمانە هەمووی غەڵەتن. بەڵام دەفەرمی چی؟ دەفەرمی ئەوەی کە جێی سەرسوڕمانە، ئەمە قسەی ابن حەجەر، دەفەرمی ئەوەی کە جێ سەرسوڕمانە ئیمامی بخاری لەو مەجلسە ئەو سەد حەدیسە بە هەڵە لەبەرەکە، بە هەڵە لەبەر دەکە. چونکە کاتی کە سەد بڵێن دە زانایەکە سەد حەدیسەکە کۆتایی پێدینن ئیمامی بخاری دێتەوە یەکەم دەڵێ ئەتوو حەدیسی یەکەم کە گوتت فلانی کوڕێ فلان لە فلانی دەجێرتەوە ئەو لە فلان ئەو لە فلان بە غەڵەتەکەی کە ئەو گوتی دەڵێ ئەوە وانییە غەڵەتە حەدیسەکە فلانی کوڕێ فلان دەجێرتەوە لە فلان لە فلان لە فلان سەنەدە ڕاستەکەی بۆ دەڵێ حەدیسی دووەم کە تو گوتت فلانی کوڕێ فلان لە فلان بە غەڵەتەکە ئەوجا بۆی ڕاست دەکەتەوە دەلێ حەدیس بە حەدیس بۆ هەر دە کەسەکە ڕاست دەکەتەوە دەلێ ولم يخطئ في واحدة منها. سبحان الله. لە یەکی غەڵەت ناکە خۆ ئینسان ئەگەر غەڵەتیش بکە خۆ ئەگەر دە غەڵەتیش بکە خۆ هەر لە پلە و پێگە و مەقامی کەم نابی. بەڵام طبعا ئەگەر غەڵەتێک بکە دەبی بە چەند؟ دەبی بە دوو. تاکید ئەگەر دوو غەڵەت بکە دەبی بە چوار. چونکە ئەگەر بە غەڵەت سەنەدەک بوو مەتنێک بوو بە مەتنێک بوو کەواتە ئەو مەتنەش بوو سەنەدێکی ترە غەڵەت دەبی بە دوو دوو دەبی بە چوار چوار دەبی بە هەشت. بەڵام دەڵێ یەک غەڵەت ناکە هەمووی بۆی ڕاست دەکەتە. یعنی تخوا ئیمامەک لەو مەقامە لەو مەنزیلەتە لەو پلە بەرزەی حەفزە یعنی منەک لەو سەردەمە بێم ڕەخنەی لێ بگرم. کە خۆی دەفەرمی دەفەرمی أحفظ من الحديث الصحيح 100 ألف حديث صحيح ومن الحديث الضعيف 200 ألف حديث ضعيف. حديث ضعيفیشیان لەبەر کردووە نەک بە صحیح نەک بە صحیح 100,000 حدیث. طبعا ئەمە بە قسەی خۆی هەندێک لە زانایان دەڵێن 600 هزاری لەبەر بووە بە کۆی گشتی نەک 300 بە قسەی خۆی 300 دەکە. یان ئیمام ئەحمەدی کوڕی حەنبەل کە دەفەرموون ملیۆنێک حەدیسی لەبەر بووە. طبعا لێرە ئێمە کە دەڵێن حەدیث بە سەنەد و ڕیوایە، چونکە لەوانەیە بڵێن ئەوەش هەر باز دەکرێت ڕەخنە دەگیرێت کە ئەسڵەن هەر ملیۆنێکمان نییە حەدیث، بەڵام بەڵێ بە ڕیوایە بە ئەسانیت هەمانە. جاروایە هەیەک حەدیثە 20 سەنەدی هەیە، کەواتە ئەمە بە 20 حەدیث یعنی بە 20 هەریک سەنەدی خۆی هەری باریک لەفزی خۆی. بۆیە بەڕاستی. یعنی تەسەور کە بگەتە ئەو ئاستە کە وەکو گوتمان بچن مامۆستای خۆیان تاقی بکەنەوە. یعنی جارێک ئیمامی یحیای کوڕی مەعین، طبعا یحیای کوڕی مەعینیش لەگەڵ ئەحمەدی کوڕی حەنبەل هەردووکیان مامۆستای ئیمامی بخاری بوونە، شیوخ ئیمامی بخاری بوونە. یحیای کوڕی مەعین ڕۆژێک بە ئەحمەدی کوڕی حەنبەل دەڵێ حەزم لێ بچینە لای ئەبو نوعەیم الفضل بن دکەین کە شەیخەکی گەورەی حەدیسە لە مامۆستای هەردووکیان بووە. دەڵێ حەزم لێ توش لەگەڵم بی بچین، دەمەوێت تاقی بکەمەوە، ئەبوو نوعەیم تاقی کەمەوە. ئیمام ئەحمەد پێ دەڵێ کاکە دانیش، کوڕ دانیش، ئەوە ئەبوو نوعەیمە، ئەوە عالمەکی گەورەیە، ئەوە متمانە پێکراوە، ئەتوو چۆن جورئەتەکەی دەچی اختیبارەکەی تاقی دەکەی؟ دەڵێ بەخوا من چوویتە سەرم ئێلا دەوی بچم بە زۆر. ئەویش زۆر پێکەوە بووینە، دەڵێ بە زۆر ئەویشی لەگەڵ خۆی دەبە. دەڵێ دەچنە ماڵی ئەبوو نوعەیم، دەڵێن یا شێخ. طبعا سی حەدیسیان بۆ ئامادە کردووە یحیای کوڕی مەعین، سی حەدیث. دەڵێ لەو سی حەدیسە سێ حەدیث خۆی کردیتە ناوی، لە سی حەدیسەکە 27 خۆیتی، حەدیسەکانی خۆیتی. بەڵام یحیای کوڕی مەعین چی کردووە؟ لە حەدیسی دەیەم حەدیسێکی کردە ناوی، یە خۆی نییە. لە حەدیسی بیستەم حەدیسێکی تری کردە ناوی، یە خۆی نییە. لە حەدیسی سیەمیش ئەوە. دەڵێ چوونە لای، لە دەرگایاندا گوتیان هاتینە پرسیار و شتمان هەیە. گوتیان فەرموو. گوتی حتی هاتنە دەرێ، لە دەرێ دانیشتن. دەڵێ سبحان الله دائمەنیش کە دەچوونە مەجلسی ئەبوو نوعەیم، ئەحمەدی کوڕی حەنبەل لە لای ڕاستی دادەنیشت، یحیای کوڕی مەعین لای چەپی دادەنیشت. دەڵێ عین ئەوها لە بەینیان دانیشت، ئەحمەدی کوڕی حەنبەل لە لای ڕاستە، یحیای کوڕی مەعین لای چەپە. ئەو کەسی کە ئەم قسەتەکە دەگێرتەوە دەڵێ منیش لە بەرامبەریان دانیشت. دەڵێ یحیای کوڕی مەعین گوتی وڵا کۆمەڵە حەدیث هەیە، ئەمانە گوتیان حەدیثی تو نەبزانین ئەو حەدیثانە تو فعلا حەدیثی تون بەو سەنەدە ئەم حەدیثانەت ڕیوایە کردووە بیسیتە. گوتیتی باشە فەرموو. دەڵێ حەدیثی یەکەمی خوێندەوە، گوتی بەڵێ ئەوە حەدیثی منە، دووەم، سێیەم، چوارەم، هەر okay دەکرد، هەر بەڵێ ها لایکی دەکرد هەتا گەشتە حەدیثی دەیەم. طبعا ئەگە یەکێک زەبتی زۆر بە قوت نەبی لەوانەیە لەو کاتە هەر تەوا هەر حەدیثەکانی منن، زۆر منتەبه نییە. کە گەشتە حەدیثی دەیەم گوت ڕاستە، ئەوە چی؟ ئەوە چێ گوتی ئەو حەدیثە؟ ئەو حەدیثە من نییە کاکە، زەربەکی لێدا، ئەو حەدیثە لای بە، ئەوەی من نییە. گوتی وەڵا پێکەنی یحیی کوڕی مەعین کەیفی هات، وەڵا گوتی ئەو حەدیثە لا بر. گوتی بەردەوام بە، یازدەم، دوازدەم، سێزدەم، هەتا گەشتە بیستەم. گوتی ڕاستە، ئەوە حەدیثی من نییە. چێ گوتی ئەو حەدیثی منە؟ ئەوە غەڵەتە، لای بە، ئەو حەدیثی من نییە. 21، 22، گەشتە سیەم گوتی تووڕە بوو ئەبوو نوعیم، تووڕە بوو، هەستەوە، زانی ئەمە پلانە، ئەمە بڵێن ئەوە نییە. هەستەوە گوتی تەماشای ئەحمەدی کوڕی حەنبەل کرد، گوتی ئەتوو گوتی زۆر لەوە بەدینتر و تەقواتری، ئەمە لە تو ناوشێتەوە، دەزانم ئەتوو ئیشی تۆ نییە. گوتی ڕۆی لە من کرد، گوتی ئەتوش زۆر لەوە نزمتری، تو ئەوە هەر تو لەو شتانە نازانی، ئەوە ئیشی توش نییە. گوتی ڕۆی لە یحیای کوڕی مەعینی کرد، طبعا دەڵێ ئەوها لەسەر چووکی دانیشت بۆ، دەڵێ ئەوها بە شاپ ئەوها پێی لێدا، ئەوها پێیەکی لێدا پشت و پشت بە عەرزی کەوت. گوتی ئەوە هەموو لە بن سەری تووە. گوتی ئەتووی خەتای تووە، ئەتوو هاتووی ئەوە ڕاستن کەشفیشی کرد. دەڵێ ئەوجا سبحان الله دەڵێ یحیای کوڕی مەعین هەستەوە سەری ماچ کرد و لە باوشی کرد و گوتی ئەوجا گوتی وەڵاهی ئەو شاپەکەی تو زۆر زۆر لای من بە قەدر و قیمەتتر بوو، چونکە من گەیشتمە هەدەفەکەم، ئامانجەکەم، وەکو بڵێ ئێستا من مرتاح بووم. جا بۆیە دەڵێن تاقیکردنەوەی مامۆستا باجی هەیە، ئاگاتان لێبی. یعنی قەیناکەت خەلکی ئاسایی تاقی بکەوە، بەس مامۆستای خۆت تاقی بکەوە، ئەوە بڵێ دەبی ئامادەی باجیش بی. جا بەڕاستی بەڕێزان ئەم نمونانە نمونەی زۆر جوانن لە مێژووی ئیسلامدا کە بەڕاستی هەمووی دەلالەتی چییە؟ دەلالەتی ئەوەیە کە بەڕاستی فعلا ئەم دینە بەو پاکیە بەو خاوینیە بە ئێمە گەیشتووە. ئەو جا بەڕێزان ئێستا لەوانەیە مەسەلەن هەندێک حتا ئەم قسەیەش دەکەن، ئەم گومانە دەخەنە سەر ئەوەی هەرێ باشە چۆن دەکرێ مەسەلەن کەسەک بتوانی 100,000 حەدیث بەسەنەدەوە، 200,000، 300,000 حەدیث بەسەنەدەوە لەبەر بکە. ئێستا علم ئیسباتی کردووە، علم ئیسباتی کردووە. کە دەڵێ عەقلی مروڤ توانای توانای ئەوەی هەیە کە یەک تێرابایت یعنی کە دەڵێ ملیون گێگابایت یعنی عەقلی ئینسان توانای ئەوەی هەیە یەک تێرابایت یعنی یەک ملیون گێگابایت خەزن بکە کە دەڵێ دەکەتە 4.7 ملیار کتاب. دیقەت بدە 4.7 ملیار کتاب کە دەڵێ دەکەتە 670 ملیون سەفحە 670 ملیون سەفحە عقلی ئینسان ئامادەی هەیە بەس ئێمە کە ئێستا هۆکار هەیە کە نییە ناتوانین ئێمە تەمبەلین ئەوە خەلەل لە خۆمانە. وای لە ئێستاش کەسەک بتوانی یعنی بۆ ئەوەی ئەوەش نەکرێت ئەمە ئیسا علمی حەدیث ئەمە ئیسبات کردووە ئەگەر یەکێک بێوێت زاکیرەی ئینسان دەتوانی ئەو حفظە بکە ئەمە ناکرێت تۆ ئێستا بێ گومان بخێ سەری بڵێ وڵا ئەو ئەسڵەن هەر هەر ئەسڵ و ئەساسی بۆ نییە چۆن دەکرێت 100 هزار بە سەند و بە من 200 500 هزار حەدیث بە سەند و بە من نا دەکرێت ممکنە بەڵام ئەمە وەکو گوتمان علم ئیسباتی کردووە ئەوجا بەڕێزان یعنی ئەوان ڕحلاتی علمی زانایان هەر لە جیلی سەحابەوە بگرە کە ئەمە ئەسڵەن زانایان کردیانە پێوەرەک لە پێوەرەکانی ئاستی زانستی زانایان یعنی گوتیان هەر زانایەک ئاستی زانستی یەک لە پێوەرەکان چییە؟ ڕحلاتی علمیە کاوەرە چەند سەفەری زانستی کردووە چوویتە چەند وڵات چوویت لای چەند شەی خوندیتی کە پرسیاریان لە ئیمام ئەحمەدی کوڕی حەنبەلیان کردووە ئایا ئەگەر کەسێک زانایەکی زۆر گەورە لە هەموو علومەکان علمێکی زۆری پێیە ئایا ئێمە باشتر وایە لای ئەو کەسە اکتفا بکەین و لای ئەو کەسە دابنیشین و علم بخوێنین یان نا وڵا سەفەر بکەین بچینە وڵاتانی تر و ئەوانە گوتیتی نەخێر ئەبەد با حەزەکەی علمی هەموو دنیای لەلای بی هەموو علومەکان بزانی بەڵام باشتر وایە تۆ اکتفا نەکەی و بچی بگەڕێی و سەفەر بکەی بۆیە ئەو کاتە ئێمە باسی ئەو سەردەمەش دەکەین کابرا سەفەری دەکرد زۆربەی جار هەر بە پێ بووە یان ئەو پەڕی وڵاخێکی هەبووە مەسەلەن ئەو هەموو ڕێی دەبڕی ئەو هەموو کیلومتر و ئەمیالەی دەبڕی کە ئێستا بە تەیارە ئینسان ماندوو دەبی هیلاکەبی بە سیارە هەر توانای نییە مەسەلەن بە چەند ڕۆژ هەتا مەسەن دەگەی ئەو جیە ئەوان بە مانگ و بە ساڵ دەڕۆیشتن بەس فی سەبیل ئەوەی کە دەیانبیست فلان شەیخ فلان مامۆستا لە فلان وڵاتە لە فلان شارە حەدیسەک لە ڕێی ئەوە بەمە گەیشتووە زۆر جار حەدیسەکە بە من گەیشتووە بەس دەچم سەفەرەکەم بۆ ئەو وڵاتە بەس فی سەبیل ئەوەی تەوسیق بکەم بزانم ئایا حەدیسە تەواوە وەک خۆی گەشتە من فعلا حەدیسی ئەوە یان بۆ ئەوەی سەنەدەکەی بەقوەتر بکەم بۆ ئەوەی ئەو کەسەی کە لە بینی من و ئەوە دوای حەزفی کەم پێی دەگوترێ علو السند یعنی ئەمە هەر لە سەردەمی سەحابە یعنی مەسەلەن جابری کوری عەبدلله کە دەڵێ چووە چێن دەرچوو لای عەبدوڵای کوڕی ئونەیس یەک مانگ بەڕێوە بووە بەس فی فی سەبیل حەدیسەک یەک حەدیس باشە کە وەری بگرین یان بڵێن وەکو خەتیبی بەغدادی دەجێرتەوە دەفەرمی چی ئەبو العالیە دەفەرمیت كنا نسمع عن أصحاب رسول الله صلى الله عليه وسلم فلا نرضى حتى خرجنا إليهم فسمعنا منهم. ئێمە کاتێک کە حەدیث دەگەشتەمە حەدیث لە ڕێی صحابی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕازی نەدەبووین بەوە ئللا دەبی سەفەرمان بکردبوو هەتا ڕاستەوخۆ لە خۆیانەوە نەمان بیستبوو. حەدیسەکمان هەیە کە ئیمامی ترمذی ڕیوایەتی کردووە و صحیحە کە ئەنەسی کوڕی مالک دەجێرتەوە دەفەرمێت دوو برا هەبوون لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم دوو برا هەبوون یەکێکیان بەس خەریکی ئیش و کار بوو یەکێکیان هیچی نەدەکرد بەس دەهاتە مەجلسی پێغەمبەر صلی الله علیه وسلم دەهاتە مەجلسی پێغەمبەر صلی الله علیه وسلم حەدیث وەربگری دەڵێ ئەوەی کە ئیشی دەکرد چوو خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم ڕووشێک شکایەت بکە شکایەت بکە گوتیتی یا رسول اللە ئەمن و ئەو براینە هەرچی ئیش و کارە من دەبی بکەم ئەویش هەموو ڕۆژ بە بیانوو ئەوەی وڵا دەچمە مەجلسی پێغەمبەر صلی الله علیه وسلم هیچ ئیش ناکە هات شکایەت بکە یعنی وەرە توش ئیش بکە لەگەڵ من خۆ ئەگەر ئێ وەڵامە مەنطقیەکە لەوانەیە ئێستا بڵێن پێغەمبەر صلی الله علیه وسلم ها وەڵامەکە چی بی بڵێ بەڵێ هەستە هەستە توش هەستە بڕۆ ئیش بکە لەگەڵ برات ئەو فترەی مەجالت هەبوو وەرە علمەکە وەربگرە ئەگەر نا خەریکی ئیش بکە بەس برات ئیش بکە نەوەڵڵا وەڵامەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم جیاواز بوو ڕوو لە ئەو کەسەی کرەوەی کە نایەتە مەجلیسی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئیشەکە ڕوو لەوی کرد فەرمووی چی؟ فەرمووی لعلک ترزق به. فەرمووی وازی لێ بینە زەختی لێ مەکە. کێ دەڵێت ئەو ڕزقەی کە خوای گەورە بە توش نابەخشی. بەهۆی برایەکەت نییە کە تو کە برایەکەت دێتە مەجلیسی حەدیث وازی لێ بینە تو ئەوی ئەو توانەی کە هەتە ئەو مەجالێک کە هەتە ئیشەک بکە خوا بەرەکەت دەختە ئەو ڕزقە ئەو ئیشە ئەگەر بە هەردووکتانەوە لەوانەیە نیوەی ئەوەندەتان دەست نەکەوی ئەگەر بە تەنیا ئەو ئیش بکە بوو چونکە بە بەرەکەتی مەجلسی پێغەمبەر صلی الله علیه وسلم. باشە بۆیە طبعا نمونەمان زۆرە وەبزانم کاتیشمان کۆتایی هات ئەمە بڵێن زانایان هەمووان دەفەرموون یعنی ئەوان کاتی کە دەهاتنە مەجلسی حەدیث یعنی تەسەور کە مەجالسی حەدیث جمەی دات لە تەڵەبەی حەدیث لەو سەردەمانە بڕۆ مێژوو بخوینەوە بە سەدان و بە هەزاران و بەلکو بە دەیان هەزار یعنی مەجلسی شەیخ هەبووە لە 10,000 کەسی تێپەڕ کردووە. مەجلسی شەیخ هەبووە لە 20 لە 30 لە 40 خۆ ڕیوایەت هەیە مەجلسی هندێک شیوخی حەدیث هەبووە زیاتر لە 40,000 کەس هاتووە مەجلسی ئەو شەیخە حەدیثی وەربگریتن و حەدیث بنووسەوە حتا دەڵێ دەڵێ الذين جلبوا معهم المحبرة ما عدا النظارة دەڵێ لەو 40,000 کەسە ئەوانەی کە حبر و قامیش و قەلەمەکەشیان لەگەڵ خۆیان هیناوە مەبەستیان علمەکەیە حەدیسەکە وەربگرن. ما عدا النظارە جگەی لەوە بە هەزاران کەس لێرە و لەوێ هاتووە بەس بۆ ئەوەی ئیستیفادە بکەن. و لە کاتی مەجلیسی حەدیث دەڵێ کأن على رؤوسهم الطير ئەوها بە ئەدەب و احترامەوە دادەنیشتن ئەوها بە بێدەنگی ئەوها بە بێ جوڵەیی وەکو ئەوەیە دەڵێ تەیرەکیان لەسەر سەری بی یعنی چی وەکو ئەوەیە یعنی ئەوها بە ئەدەب و احترام بە بێ جوڵان چونکە لە مەجلیسی پێغەمبەر صلی الله علیه و سلم چونکە بە سەنەد حەدیثەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم پێیان دەگەن. بۆیە بەڕاستی ئەوەی کە مێژ یعنی شارەزایەکی زۆر سەتحی و کەم و سادەی هەبی لە مێژووی سوننە واللهی دڵنیا دڵنیا دەبی لەوەی هەر فەرموودەیەک کە بەو هەموو علم و زانست و فلتەر و ئەوانە بەمە گەیشتووە کە صحیحە ثابتە مثقالە زەڕەیەک گومانی بۆی دروست نابی وەکو گوتمان کە ئەمانە هەمووی بەڵگەن لەسەر پاراستنی سوننە لەسەر ئەوەی کە خوای گەورە سوننەشی پاراستووە نەک بەس وەعدی پاراستنی قورئانی داوە بەلکو سوننەش دەگرتەوە هەر بەس بە خودی ئایەتەکەش و وەکو باسیشمان کرد ئەگەر ئایەتەکەش بەڵگە نەبی ئەگەر بەڵگەی حەدیسیشمان نەبی ئەگەر بەڵگەی عەقلیشمان نەبی واللهی بەس بەڵگەی مێژووی کیفایەتە بۆ ئەوەی کە ئێمە قەناعەت بکەین بەوەی کە خوای گەورە دینەکەی خۆی پاراستووە دین وەکو دین شەریعەتەکەی وەکو شەریعەت نەک تەنیا قورئانەکەی بەلکو قورئان و سوننەت کە دەگرتەوە بۆ ئێمە لێرە بڵێن کوتایی بەو بابەتەش داینین ان شاء الله بە پشتیوانی خوای گەورە لە بابەتی داهاتوو کە دێنە سەر بابەتی تدوین سنە ان شاء الله ئەویش لە چەند دەرسێک قسە لەسەرەکەین و آخر دعوانا الحمد لله رب العالمين.